کردانی فیلی بە شێوازێکی جیاواز ڕۆژانی جەژنیان بەڕێ دەکەن. کوردەکانی بەغداش هاوشێوەی باشووری کوردستان جەژن دەکەن. لە دیارترین دابونەریتەکانی کوردانی فەیلی لە ڕۆژانی جەژن هاوشێوەی عەرەبەکان قەیماغ و کاهی دەخۆن، جگە لە بەسەرکردنەوەی دۆست و دراوسێ سەردانی مردووەکانیش دەکەن. لە گۆڕستانی وادی سەلام کە گەورەترین گۆڕستانی موسڵمانانە لە جیهان و دەکەوێتە شاری نەجەف، دەخۆن ڕێوی دەکەن. دوای ئەو ماڵە دەچێت ئەو ماڵە ئەیدمارکێک دەرکی دەکەن، جەماتێ دەڕۆن نەجەفی، جەماتێ ناڕۆن بۆ نیوەڕو هەمووی مەثلەن برنج دەکەن و مرگە دەکەن و نازەم چی ئەڵقی بێتەکەنیان عەزیمەتی دەکەن. بۆ ئێوارە هەموو دەچێت سیاحات دەچێت. لە بەغدا سەردانی کردنی ماڵە دراوسیەکان لە ڕۆژانی جەژندا بە بەراورد لەگەڵ هەرێمی کوردستان یەکجار کەمترە. کوردەکانی بەغدا هەرچەندە لە ژینگەیەکی عەرەبی دەژین، بەڵام دابوونەریتە کوردەوارەکانیان هەر بە زوندوی هێشتۆتەوە. خواردنی برنج و قەیسی نانی بەیانی یەکەم ڕۆژی جەژنیان دەبێت. وەڵاهی کوردەکان لە ناو چی بەغدا تایساک هەر بەیانی بەیانی زوور ئاش فاسلێ و قەیسیە و برنجە و مامروش هەرێکێنە جاوەجارەکەل یاهی ئەو تەقایدار مەوجود لە کوردستان هەیە و لێرەش هەیە. کوردەکانی زۆری هەیکەنەی چووە گەرنەی کەنەی تامی نییە بەلەن دیارەش نادەبیێمان جەژنە. هەموو ڕۆژە بە خوار گێمەڕەکە خۆین، ئەگە گێمەڕەکەش خۆی ئەوە ڕۆ جەژن جەژن دیار نادەبیمان. زۆرینەی کوردەکانی بەغدای پایتەختی عێراق لە ناوچەکانی کیفاح و سەیدێ و حەیەکراتدا دەنیشن. دەیان ساڵە کوردەکان بە هۆکاری سیاسی یان بازرگانی لە بەغدا نیشتەجێ بوون و ماونەتەوە. ئەو خێزانە کوردانەی لە بەغدا تا ئێستا ڕێگە نادەن ئەندامەکانیان جگە لە زمانی کوردی بە هیچ زمانێکی دیکە قسە بکات. توانەویانە دابوونەریتی خۆیان بە بێهێزی بهێڵنەوە. تەنانەت دابوونەریتی عەرەبی لە بەغدا هەرچەندە بەهێز بووبێت، ئەوان ڕێگەیان نەداوە ئەو دابوونەریتە لە دەرگای حەوشی ماڵەکانیشیان بڕواتە ژوورەوە و کاریگەریان لەسەر هەبێت. زیاد ئیسماعیل کێ ئێنێن؟ بەغدا.